ڕۆڵی هونەر و جارێکی تریش هەم ئینسان ئەچینەوە لای هەندێک بابەتی مۆنۆمێنت و ئەمانە ڕۆڵیان چیە لە ناساندنی زیاتری کەیسی ئەنفال. زۆر بەڕێز ئاودێر عوسمان ماستەر لە جەنگ و جینۆسایدی ئەنفال لەگەڵماندایە. کاک ئاودێر زۆر زۆر بەخێر بێی ئەم کاتەت باش. خۆشحاڵم. زۆر من سوپاس بۆ یەکسەر جەنابت. لەوەوە دەست پێ ئەکەم هونەر توانیویەتی ڕۆڵی هەبێ بۆ نموونە ئێستا ئەم ئاوازەی کە پێشکەشمان کرد بواری شێوەکاریمان خستە ڕوو زۆر بواری تر دەتوانێت دەستی هەبێت لە ناساندنی ئەم کەیسە؟ ڕاستە. سەرەتا ڕێز و نەوازش بۆ شەهیدانی ئەنفال و هەموو شەهیدانی ڕێگەی ڕزگاری کوردستان و ئومێد دەکەین ڕزگاربووانی شاڵاوی بەدناوی ئەنفال لە تەندروستی باشە باشا بژین. ئەوەی کە ئیسا بینیمان ئەوە یەکێکە لە ئەساڵەت و ئۆرجیناڵەتی ئەو ناوچەیە و پیشاندانی ئەو لایەنە سایکۆلۆژی و سۆسۆلۆژیەیە کە لەو ناوچەیە ئەگوزەرێت. ئەمەی کە پێویستە جۆرێکە لە لە هونەری ڕاستەقینە بەڕاستی بەڵام بۆی کە بتانی ئەم بابەتانە یاخود ئەم ئەم شێوازارە ئەم جینۆسایدانە یاخود ئەم کۆمەڵکوژیانە ببەیتە دەرەوە بیناسێنی بەڕاستی ئەمە پێویستە لە شوێنی ترا نمایش بکرێ و ئەم سەوتە پێویستە لە شوێنی ترا ببیسترێ و شوێنی تر واتە لە شارە جیاوازەکانی کوردستان یان مەبەستت دەرەوەی کوردستان؟ بەڵێ لە سەرەتاوە بیر لە خۆمانەوە دەست پێ بکەین لە ناوچەکانی کوردستانەوە ببیسترێ و ببینرێ و دواتر ببرێتە دەرەوە چۆن ئەمە یەکێکە لە ئۆرجناڵەتی ئەو ناوچانە چ جایەوەی کە هونەرەکانی تریش هەیە بەڕاستی کە زۆر دەستڕەنگینن یعنی زۆر زۆر شایەنی تێڕامانن بەڕاستی و بابەتێکی تر ئەگەر هونەر دەوری نەبێت ئێمە ناتوانین ئەو میمۆری یاخود ئەو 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 بابەتە و کارەساتە بوەستێنین یاخود لە لە میمۆری خۆمانە بیوەستێنین بیهێڵینەوە لەبەرئەوەی هونەر هەمیشە هەوڵی گوازەرەوەی ڕووداوە لە جیلێکەوە بۆ جیلێکی تر یاخود لە نەوەیەکەوە بۆ نەوەیەکی تر. ئەگەر بەڵگە نەبێ بێ هونەر ببێ بە بەڵگە وایە؟ بەڵێ بە تەئکید هونەر بێجگە لەوەی کە وەزیفەیەکی ئێستاتیکی هەیە وەزیفەیەکی دۆکۆمێنتکردنی ساتێکی هەیە گوازێتەوە بۆ ساتێکی تر باشە. جا ئەمە لە هەموو ژانرەکانیا جیاوازە. باشە تۆ بۆ خۆت ماستەرت هەیە لە جەنگ و جینۆساید بەڵێ باشە بەڵێ. یانی ڕۆڵی ناوەندە ئەکادیمیەکان ئێستا پێم وابێت لە زانکۆی هەڵەبجە و لەگەڵ زانکۆی چەرمۆ بەڵێ. بەشی جینۆسایدمان هەیە بەڵێ. ئەمان توانیویانە توێژینەوەی زانستی هەبێ لە بواری بێگومان تۆ بۆ خۆت توێژینەوەت هەبووە لە بەڵێ. جەنگ و جینۆسایدا بەڵێ ڕاستە. توێژینەوەکانی ئێمە لە چ ئاستێکدان بۆ ناساندنی زیاتری ئەم کەیسە؟ هەوڵەکان دراون لەسەر ئاستی تاک ئەو حاکم ئاسۆ و کاک عوسمان و چەنەها لەم بابەتانە لەم جۆرە کەسانە پێرسوناڵەتیمان هەیە هەمووی ئاستی تاکن ئاستی تاکیش لە چۆن پێت بڵێم لە ئاستی کۆمەڵگەی نێودەوڵەتیا کەمتر گوێی لێگیرێ لە ئەبێت لە بەرامبەر دامەزراوەی بوونە ئەو هەوڵانەی کە بە نمونە لە زانکۆی چەرمۆ لە بواری سنتەری جینۆسایدیان دامەزرانەوە بەداخەوە لە هەڵەبجە تا ئێستا دانەمەزراوە بەڵام هەوڵە پێویستە ببرێتە لەسەر ئاستی نێودەوڵەتی چون ئێمە نەناوخوا کارمان کردووە ئەوەی لەسەر ئاستی تاکەمان کارمان کردو توێژینەوەمان بەردەوامە حاکم ئاسۆ لەسەر ئەرکی خۆی ئەڕوا من لەسەر ئەرکی خۆم بەشدارم و یەکێکی تر ئەچێت بەڵام ئەم پێویستە بە دامەزراوەیی بکرێت یانی ئەمە ڕێڕەوی زانکۆیەک ئەتوانێ ئەو کارە بکا و لۆبیە زانکۆیەک دروست بکا. ئەتوانێ بەڵام ئەم زانکۆیە تا چەندێ خەمی هەیە و بەستراوەتەوە یاخود وابەستەی ئەو کەسەیە کە مەسئولیەتی هەیە لەو زانکۆ یانی هەنێ بابەتی نەتەوەیی هەیە هەنێ بابەتی نیشتیمانی هەیە بەڕاستی ئەبێ تەعمیم بکرێ جا ئەگەر حکوومەت نیکا ئەبێ زانکۆ هەستێ بەم بابەتە خۆ ناکرێ حکوومەت هەموو جارە تۆ شتێکت پێ بڵێ بەڵام ئەی ئاستی لێپرسراویەتی خۆت چیە وەکو زانکۆ وەکو دامەزراوە تۆ ئیشت چیە ئەو توێژینەوانە ئەکرێ بەداخەوە توێژینەوەکانمان ئێمە چاپ ئەکرێ بە زمانی ئینگلیزی و کوردی لە ناو خۆیا بێت بەڵام ئێمە پێویستە بڕۆین ناو کۆمەڵگەی نێودەوڵەتیەوە بۆی کە بتوانین فشار دانین وەکو ئەوەی حاکم ماسی پێشووتر وتی بۆی فشاری نێودەوڵەتی دروست کەین. ئێوە خۆتان توانیتانە ببورە سەحەر گیان توانیتانە بۆ نمونە تۆ ناوەڕۆکی توێژینەوەکەت بەڵێ. ئەکرێ بە کتێب بێگومان کتێبە بەڵێ بە تەئکید. توێژینەوەی زانستیە. بەڵێ. توانیوتانە لۆبیەک لەسەر زانکۆیەک دروست کەن یان هیچ نەبێ بکرێ بە زمانی ئینگلیزی و لە وڵاتان لە کتێبخانەکانی وڵاتاندا ئەم کتێبانە هەبێ؟ وەکو ئاستی تاک ئێمە کردوومانە ئێستا پار ساڵ ئێمە بەشداری زانکۆی کۆنفرانسی زانکۆی کۆنڤێنتری بووین ئەنفال بەشێک بوو لە توێژینەوەکەی من کاریگەری مۆزەخانە و مۆنومێنت بۆ مانەوەی میمۆری ئەم بابەتە بەشێک بوو بەشداریمان کرد سەدایەکی باشێ بوو بەڵام ئەم سەدایە ئەگەر زانکۆیەکی وەکو سلێمانی چەرمۆ هەڵەبجە زانکۆکانی تر پێی هەستی ئەمە شتێکی ترە بەڵام وەکو ئاستی تاک ڕێڕەوەکە وەکو هەوڵێکی یەکە یان یەک هەوڵە ئەم هەوڵە بکرێ بە دوان بکرێ بە دە بکرێ بە 20 چەند ئەمە هەوڵەکە زیاترە بێ کاریگەریەکە زیاترە بێ کۆمەڵگەی نێودەوڵەتی لە ئاستی سیاست و پەیوەندیە نێودەوڵەتیەکانە زیاتر گوێ لێگرێ بەڵام ئەگەر بێت و کەیسێک تەنها لە بواری ئەنفال ئەم ئیش لەسەر بکەین بچووکردنەوەیتی وەکە ئەبێ هەوڵەکان زۆرتر بکرێ ناکرێ. هەوڵەکە لەسەر خۆت، لەسەر ئەرکی شانی خۆت، لەسەر کاتی خۆ، لەسەر قوربانیە تایبەتەکانی خۆت بڕۆی بتە پێشەوە. موئەسەسە وەڵامی ئەم پرسیارە زیاتر ئاەتەوە بەڕاستی. موئەسەسەکانی ئێمە ئەوەی کە دامەزراوە لە موئەسەسەکانە وەکو مۆزەفێک لەوێ وەکو ئەوە ناکە حوبی بۆ بابەتەکەی وەکو ئەوە ناکە خۆشەویستی بە بابەتەکەی وەکو ئەوە ناکە لێبڕاوانە بێ ئیشکەی بۆ بابەتە و ئەرکی و کەسانە زۆر زۆر قورسترە بگرە پێشمەرگایەتیەکە بە جێوەی بە شێوازێکی تر بگرە ماندووبوونێکی 24 ساعتی ئەوێ تۆ گەر بتەوێت research ە پێشکەشکەی شەش مانگ تەوێت تا research ەکەی و دواتر بیت لە ڕێی بەڵگە و دکومێنتە زانستیەکانە چۆن ئەیسەلمێنی ئەمەش شەش مانگی ترێوێ واتە گەر researcher ێک بێت ساڵێکی وێ تا بتوانێت بابەتێکی fiction ی باش پێشکەش کات و ئەو ئەنجامە پیشانی دەرەوە بە. بەڵێ. زۆر باشە جا لە پاڵ توێژینەوەکانە و لە پاڵ ئەوەی کە جەنابت و ئەو کەسانەی کە لەم بوارەیە هەنگاو ئەنێن خەمێکی ئەوەتان هەیە لە ئاستی نێودەوڵەتیە بابەتەکە بوروژێنرێت و دەنگی بۆ کۆ بکرێتەوە ئێمە هەندێک جار بەداخەوە بینین لە ناو خۆشە ئێمە کێشەمان هەیە جیلێکمان هەیە ئەو ڕۆژانەی نەبینیوە بە مافی خۆشی ئەزانێ بژی هەر بۆیە هەوڵەیە تۆزێک ڕۆژانی تاڵ زۆر گوێیان پێ نەیا زیاتر درێژە بە بەردەوامی ژیان بە جیلێکمان هەیە تۆزێک دڵسارد بۆتەوە یەعنی چونکە نابینێت هیچ هەنگاوێک نانرێت هەر بۆیە بەداخەوە ئەمڕۆ گوێمان لێ بێت هەندێک لە کەسەکان ئەڵێن ئەڵێن هەر با ڕۆژەکە باسی نەکرێت یەعنی گلەییەکان وای لێ هاتووە بەداخەوە لەوانەیە چاو لەسەر بابەتەکە دائەخرێت جا لە ناوخۆیە با یەکەم جار لەسەر ئەمە هەوڵ بزانین چۆنە لە ناوخۆیە ئایا هونەر یان توێژینەوە زانستیەکانمان توانیویەتی بابەتەکە هەر لە ناوخۆیە بە چڕی پڕی بیهێڵێتەوە ئینجا ئەو چڕی پڕیەمە بیگوازینەوە بۆ دەرەوەی وڵاتیش؟ ڕاستە خۆی ئەوەی جەنابت باسی کرد دوو لایەنی هەیە لایەنێکی سایکۆلۆژییە لایەنێکی سۆسیۆلۆژیمانە ئێمە لە کۆمەڵگەکەمانە ئەوەی کە هەڵەسێ بۆ بابەتێک کە بتوانێ ئەم بابەتە نیشتیمانیە پێشکەش کا یەکیان میدیایە یەکیان دەسەڵاتی ڕۆشنبیری یاخود وەزارەتی ڕۆشنبیری یاخود وەزارەتی تەربیە ئەو ئەرکانە گەر بێت و هەستێ بە هەستێ بە کاری خۆی تۆش هەستاوە؟ ئەتوانی هەستاوە وەڵامەکەی قورسە بەڕاستی هەر ئەوەی کە ئێستا جەنابت باست کرد ئەوە بۆ خۆی وەڵامە ئەگەر هەستابێت ئەو قسانە ناکرێت لە ناو کۆمەڵگاوە ڕۆژانە بەری ناکەوین ئەگەر بابەت کاریگەریە یادەکانی ناسیۆنالیزمان یا ڕواڵەتی ناسیۆنالیزم ئێمە ئەنفال هەڵەبجە و بابەتانە bold بکرێت و گەورە بکرێت و زیاتر ئیشی لەسەر بکرێ نەوەی تازە باسی ئەم شتانە ناکا ئیکا بە بەشێ لە خۆی بەڵام ئەم شتانە هەوڵە کاڵە دراوە بۆ ئەوەی کە بتوانێت کە بڵێ من حەز ناکەم گوێ بگرم لەمە وەکو لایەنی ئینسانی حەقی خۆیەتی بەڵام یەکێک لەسەرەوەی ڕایچڵەکێنێ نا ئازیزی من کوڕەکەم، کچەکەم، ئەم بابەتە وابەستەی بنەماڵەکەتە، وابەستەی خاکەکەتە، وابەستەی کەیس و دۆزەکەتە. بەڵام ئەم شتانە لە ناوەندە ئەکادیمی و پەروەردەیی و چی و چیها نەکراوە و ئەگەر کرابێ من ئاگادارم بۆ بابەتانە و چەندان کەسی تریش ئاگادارە. ئەم شتە وا باس ناکرێ. دیوێکی ترمان هەیە نەبوونی مۆنۆمێنت یا گەر هەیە بە کرچوکاڵی هەیە لە شوێنێک هەیە. بە نموونە مۆنۆمێنتی چەمچەماڵ بەس هەیە لە شوێنی چەمچەماڵ. ئەم مۆنۆمێنتی چەمچەماڵە پێویستە ژووری تری هەبێ لە مۆنومێنتی هەڵەبجە، ژووری مۆنومێنتی هەڵەبجە هەبێ لە مۆنومێنتی بارزان، ژووری مۆنومێنتی هەڵەبجە و بارزان و چەمچەماڵ هەبێ لە مۆنومێنتی شەهید لە بەغا. ئەمانە پێی ئەڵێن گوازەرەوەی فەرهەنگی جینۆساید، تەبادلی جینۆسایدیە، یانی فەرهەنگی جینۆساید لە بەینی ئەو شارەکانە. دواتر ئەمە ئێمە ئەتوانین جەناحمان هەبێ لە ناکازاکی، لە ڕواندا، لە بۆسنە، لە مۆنومێنتی ئەرمینیا. ئێمە ئەمەتوانین فەرهەنگی خۆمان داغڵ کەین بەڵام ئەمە نەکرا وەکو گەڕێنە سەر ئەو نوقتەی point ەی خۆمان کە باس دەکەین ئەو کەسی کە لەوێ دانراوە یاخود وەکو مۆزەف دانراوە وەکو ئەوە ناکە عیشقی بۆ بابەتەکەی هەبێ وەکو ئەوە نا لێبڕ ئەم شتانە لێبڕانی ئەوێ کاتی جا و لێبڕانیش کاتی ئەوێ بەڕاستی. دەست خۆش کاک ئاودەر.